سڵاوتان لەبێ، ئەم کاتتان باش بەڕێزان، من ڕەنگینم، خۆشحاڵم لە پڕۆگرامێکی دیکەی پێشڕەوان هاتمەوە خزمەتتان. کە چاو بە مێژوو داخشێنینەوە زیاد لە هەر شتێک بەر ململانێکان دەکەوین. زۆر جار مێژوو تەنها گێڕانەوەی حیکایەتی ئەوانە بووە کە هێز و دەسەڵات بەدەست بوونە، کەمترین گێڕانەوە بۆ ئەو ژنانە کراوە کە چیرۆکێکی تراژیدیای سەختیان لە پشتەوە بووە. ئەمڕۆ ژنێک میوانمە لە پرۆگرامەکەم میوانە ئامادەیە کە چیرۆکێکی تراژیدیای سەختی لە پشتەوە بووە، لە هەمان کاتدا نمونە یەکێکە لەو ژنانەی کە مێژوویەکی دوورودرێژی لە خەبات و ڕێکخستنەکانی یەکێتیدا هەبووە. یەکەم ژن بووە کە لە شاری کەرکوک پەیوەندی بە کۆمەڵەی ڕەنجدەرانی کوردستانەوە کردووە، ئەوەشمان بیر نەچێت کە هاوسەری یەکێک لە شەهیدە قارەمانەکانی یەکێتییە کە ئەویش شەهیدی نەمر شێرزاد جەبارییە. ئەمڕۆ لە ستۆدیۆ لەگەڵم ئامادەیە، گفتوگۆیەکی کراوەی لەگەڵ ئەنجام دەدەم، ڕۆژگاری تاڵ و شیرینی وەبیر دێنمەوە. ئەویش گەلاوێژ عەبدولجەبار مەجیدە، ناسراوە بە گەلاوێژ جەباری، کە مامۆستا و پارێزەر و لە هەمان کاتدا لە ئێستادا ڕاوێژکاری یاساییە لە ئەنجومەنی ناوەندی یاسایی لە شاری سلێمانی، کە بە خۆشحاڵیەوە ئەمڕۆ لە ستۆدیۆ لەگەڵمان ئامادەیە، گفتوگۆیەکی کراوەی لەگەڵ ئەنجام دەدەین. سڵاو لێبێ و کاتت باش خاتوو گەلاوێژ، سپاس بۆ ئامادەبوونت. سڵاو لە ئێوەش، زۆر سپاس بۆ ئەم بەرنامە جوانە. دەستان خۆش بێ، هیوای سەرکەوتنت بۆ خوازم. زۆر سپاس، دووبارە دەستت خۆش بێ. پێش ئەوەی دەست کەین بە گفتوگۆکان پێم خۆشە سیڤیەک ئامادەیە سەبارەت بە ژیانی تۆ، با پێکەوە بینەری بین، دواتر ئەگەڕێینەوە لاتان. ناوی تەواوی گەلاوێژ عەبدولجەبار مەجیدە، ناسراوە بە گەلاوێژ جەباری، لە ساڵی 1954 لە شاری کەرکوک لەدایک بووە، خێزانی شەهید شێرزاد جەباری بووە. خاوەنی بڕوانامەی بەکالیۆریۆس لە یاسا و دبلۆمە لە پەروەردەدا. لە ساڵی 1972 دا یەکەم ژن بووە لە کەرکوک کە پەیوەندی بە کۆمەڵەی ڕەنجدەرانی کوردستانەوە کردووە. ئەندامی خولی یەکەمی پەڕلەمانی کوردستان بووە بۆ ماوەی سیانزە ساڵ. ئەندامی سکرتاریەتی یەکێتی ژنانی کوردستان بووە و سەرپەرشتی هێزی پێشمەرگەی ژنانی کردووە لە دروستبوونیدا. لێپرسراوی ڕێکخراوی هەتاو بۆ گەرمیان بووە. کە یارمەتی دەگەیاندە کەسوکاری ئەنفالکراوان لە کفری، سموت، کەلار، شۆڕش، بناسڵاوە، دارەتوو. ماوەی 10 ساڵ ئەندامی مەکتەبی مافی مرۆڤی یەکێتی نیشتیمانی کوردستان بووە. دوو ساڵ ئەندامی مەکتەبی ڕێکخراوە دیموکراتییەکان بووە. لێپرسراوی ڕێکخراوی هیوا بۆ گەرمیان بووە کە منداڵانی ئەنفالی فێری کاری دەستی و کۆمپیوتەر دەکرد. شەش ساڵ ئەندامی ئەنجومەنی پارێزگای کەرکوک بووە. دوو ساڵ لێپرسراوی ئەنجومەنی باڵای داکۆکیکردن لە مافەکانی ژنان بووە کە ژیانی ژنانی دەپاراست لە مەترسی کوشتن. کاندیدی لیستی هاوپەیمانی کوردستانی بووە لە پارێزگای کەرکوک بۆ هەڵبژاردنی پەڕلەمانی عێراق لە ساڵی 2010 دا. دووبارە سڵاوتان لێبێ بەڕێزان، گەڕاینەوە لاتان بۆ ئەوەی کە گفتوگۆکان بەردەوام بکەین سەبارەت بە ژیان و ئەزموونی کارکردنی ئەم خانمە کە ناسراوە بە گەلاوێژ جەباری. بەوە دەست پێ دەکەین بە شعرێکی شاعیر شێرکۆ بێکەس کە لەسەر تۆ نووسیوێتی. ئەگەر لە چاوی جەباری ورد بیتەوە گەلاوێژێک ئەبینی ماچ ئەو گوڵە فرمێسکێکە سوور سوور وەکوو یادی شێرزاد. خاتوو گەلاوێژ ئەمە شعرێکی یاخود تێکستێکی شاعیری مەزن شاعیری مەزنی کورد شێرکۆ بێکەسە لەسەر تۆ نووسیوێتی. چیرۆکی پشت ئەم شعرە چییە، ئەم تێکستە چییە کە بۆ تۆ نووسیوێتی؟ لە ڕاستییا خولی یەکەمی پەرلەمانی کوردستان کاک شێرکۆش یەکێک بوو لە ئەندامانی پەرلەمان. خۆی دوو تێکستە، هەر یەک تێکست نییە، بەڵام بەداخەوە یەکێکیان لەناوچووە. ئەمەی کە ئێستا جەنابت خوێندتەوە، ئەمە ئەگەڕێتەوە بۆ ڕۆژێکیان لە ماڵی جەنابی مام جەلال یادی بەخێر دانیشتبووین، چاوەڕێمان بوو بێت کۆبوونەوەمان پێ بکا. دیار بوو مامیان بانگ کرد بۆ ئەو دیو ئیشیان پێ بوو. من داڵغە بردبوویەوە ئەویش بە سدفە بەرامبەرم دانیشتبوو ئەوەنەم زانی وەرەقەیەکم بۆ هات ئەوەنە دەست بە دەست هات گەیشتە دەستم کە کردمەوە ئەم تێکستەی نووسیبوو منیش هەستام ڕۆیشتم بۆ لای وتم ئەمە وا نابێ کاک شێرکۆ زۆر سەیر بوو بەلای بۆ نابێ بۆ نابێ وتم ئەمە ئەبێ تاریخ بنووسی ئەمە بێ تەوقیع بکە ئەمە بێ ناوت بنووسی ئیتر ئەو تاریخ و تەوقیع شتە بەڕاستی خۆی کردوێتی. تێکستی دووەم، من کە چوومە پەرلەمان کە هاوسەرەکەم شەهید کرابوو هەر جلم ڕەش بوو کە ڕۆیشتمە پەرلەمان ئیتر ئەو دیار بوو منی تەشبیه کردبوو وەسفی گوڵێکی ڕەشی کردبوو بەداخەوە ئەو تێکستە نەماوە لەلام لەگەڵ ماڵەکەمانە لە شەڕی ناوخۆ فەوتا. وێنەی ئەم تێکستەش وابزانم ماوە وەکو بەڵگە کە لە 27 ی سێی ساڵی 1994 نووسراوە شاعیر شێرکۆ بێکەس ئەگەر هاوکارانمان بیکەنە جەوە بۆی بینەرەکانمان پێی ئاشنا بن. هەروەها سەبارەت بە هۆنراوەیەکی تر کە شاعیر حەمەی کاکەڕەش لەسەر تۆ نووسیویەتی. شعرەکە ئەخوێنینەوە دواتر چیرۆکی ئەم هۆنراوەیمان بۆ باس بکە کە لەسەر تۆ نووسیوێتی. بەڵێ. هۆنراوەکە بە ناوی ژنێک لە باران. منداڵ بووم باوکم نەبوو خواش بۆ هەتیوان دەگریا ئەو ڕۆژەم هەر لە بیرە باران بە لێزمە ئەباری چاکەتێکت کردە بەرم بۆت کڕیبووم وەکو دیاری لەو ڕۆژەوە هەر کاتێک باران ئەبارێ تۆ ئەکەویتەوە بیرم جیاتان ناکەمەوە لە یەکتر باران و تۆ باران وەک تۆ میهرەبانە و تۆش وەک ئەو پاک و جوانی. ئەرێ تۆ ژنێکی پڕ تەنیایی یاخود هەر خۆت ڕۆحە تەنیاکەی بارانی؟ ئەمە شیعرێکی شاعیر حەمەی کاکەڕەشە کە بۆ تۆی نووسیوە. لەم هۆنراوەی ئەومان بۆ دەرەکەوێت، چیرۆکی ئەومان بۆ دەرەکەوێت کە ئەم منداڵ بووە، تۆ وادیارە دیارییەکت پێ بەخشیوە. بەڵێ. پێمان خۆشە لە زاری خۆتەوە باسی بکەی و بۆمان بگێڕیتەوە. لە ڕاستیا من ئەو کات مامۆستا بووم لە چەمچەماڵ، حەمەش خۆی وەکو وتەنی کاکە حەمە ئەوها یەعنی حەزەکەم پێی بڵێم کوڕێکی زیتەڵە و ئێسک سووک و جوان بوو. من هەر لەو کاتەوە خۆشمەوێ بە بەردەوام هەتا ئێستا. من بیرم نەماوە ڕاست ڕەنگە یەعنی ئەو شتەی کە خۆی ئەڵێتی من چاکەتێکم بۆی کڕیوە خۆم بیرم نەمابوو بەڵام بزانام یەک دوو ساڵ پێش ئێستا ئێمە تەبعەن ئەو پەیوەندیەمان هەر بەردەوامە. دیارە بە شێوەیەکی جوان ئەو شعرەی نووسیبوو بۆمی ناردبوو لە فەیسبووکەوە. ئێمە تەبعەن تا ئێستاش هەر پەیوەندیەکانمان بەردەوامە و جار جار قساکەین لەگەڵ یەکە ئەوانە. چیرۆکەکەی بۆ وا گەڕێتەوە من یەعنی شتێکم بۆی کردووە بەڵام ئەو لە بیری نەم ئەو بیری ماوە من بیرم لەم ماوە. لە سەردەمی خۆیا یەعنی ئەو دیاریە ئەوەندە دڵخۆشی کردووە کە دڵخۆشی کردووە بە تەئکید. گەورە بووە توانیویەتی بە تێکستێک وەسفی تۆ بکات و دڵخۆشیی خۆی وەفای ئەو هینە بداتەوە بەڵێ دیارە. بەڵێ باشە خاتوو گەلاوێژ با بێینە سەر ئەدەبیات، هۆنراوە، سەودات لەگەڵ خوێندنەوەی شیعرا یاخود خوێندنەوەی کتێبا چۆنە؟ بەینت لەگەڵ شیعر یاخود شیعر نووسین دەوترێت کەوا تۆ تێکستت نووسیوە بەڵام بە زمانی عەرەبی. ئەگەر ئێستا تێکستێکت لەبیر بێ بۆمان بخوێنیتەوە کە بە عەرەبی نووسیبێتت. لە ڕاستیا من بە تەئکید یەعنی حەزم لە زۆر لە خوێندنەوە بووە. دێمەوە سەر باس ئەوەت بۆکەم لە متەوەستە بووین جاران من تەبعەن خۆم لە گەڕەکی شۆرجە گەورە بوومە لە شۆرجە مەکتەبی متەوەستە نەبوو متەوەستەیەک هەبوو لە مەسەڵا پێی وترا متەوەستەی قەلعە. من لەوێ بووم مەکتەبەیەکمان هەبوو من زۆر کتێبم ئیستیعارە ئەکرد کە ئیستیعارەمان ئەکرد ئەو زەمانە ئەبوایە تۆ تەوقیع کەی تا هەفتەیەک بۆت هەبوو ئەو کتێبە لەلات بێ لە دوای هەفتە ئەگەر تەجاوزی بکردایە ڕۆژانە چەند فلسێک ئێستا بزەبت بیرم نەماوە ئەو کاتە زەمانی فلس بوو ئەبوایە غەرامە بکرێی ئەم غەرامانە کۆکراوەوە سەر لە نوێ کتێب ئەکڕایەوە بۆ مەکتەبەکە. ڕۆژێکیان مامۆستای عەرەبی سەیری سجلەکە ئەکا ئەبینێ لەسەرەوە تا خوارەوە گەلاوێژ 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 هەمووی تەوقیعی من منی بانگ کرد وتی تۆ حەزت لە خوێندنەوەی وتم زۆر وتی ئەم هەموو کتێبەت خوێندووەتەوە وتم بەڵێ وتی ئەتوانم یەک دوو کتێب لەگەڵتا مناقەشە بکەم وتم بەڵێ دوای ئەوەی کە مناقەشەی کرد و زانی یعنی من ئەو خۆشەویستیم هەیە بۆ خوێندنەوانە هەستا منی کرد بە مراقبی مەکتەبەکە. بەڵێ. مەکتەبەکە لە قاعەیەکی گەورە گەورەیا بوو یەک مەکتەب یعنی هەموو دیوارەکان مەکتەبە بوو. چەند مێزێکی گەورەشی تیا بوو ئەمنم دڵ پێ خۆش بوو خۆم پاکمە کردەوە ئەو بڵێن ئەو سەرمێزانم ئەبردە ماڵەوە ئەم شوشت یعنی خزمەتێکی مەکتەبەکە ئیتر وتی لە ئێستا بەدوا تۆ غەرامە نادەی چەندێک ئەخوێنیتەوە بڕۆ بخوێنەرەوە ئەو کە غەرامەی لە خوێندکارەکان ترش وەرەگیرا ئەوانەشی ئەدا بە من ئەوی تۆ بڕۆ کتێب خۆت بە زەوقی خۆت کتێب بکڕە ئیتر لەو کاتەوە من حەزم لە کتێب بوو لە دوای ئەوەش چوومە ئەعدادی چەم ڕێزان لە ئەعدادێش دیار بوو ئەم پەیوەندی بە مامۆستای عەرەبی ئەوێ کردبوو، لەوێش عەینیان کردمیان بە مراقیبی مەکتەبەکەی چەم ڕێزان، بەڵام لەوێ بەڕاستی قاعە نەبوو، ژوورێکی بچووک بوو، ئەوەنە چەپیش بوو جێگاکەی، ئەوەنە یانی هینی نەبوو، وەکو ئەمە نەبوو، ئەمە زۆر خۆش بوو، هەم لە ناوەڕاست ساحەکە بوو، هەم ئەو کاتە خەڵکی ترش حەزی لە خوێندنەوە بوو، هەر من نەبووم. ئەمەیان لە ڕووی مەسەلەن خوێندنەوە کە حەزم لە خوێندنەوەیە. مەسەلەی شیعر من حەزم لە شیعرە زۆر خۆم هەندێ جار بۆ شتێکی معاناتی شەخسی خۆم و ئەوانە تعبیر لە ژیانی خۆتە کا زیاتر ژیانی خۆم بەڵێ من ڕاستی بڵاوشم ناکردەوە کاتی خۆی ڕۆژێکیان ڕەفیقێکم ئێستا لە ئەمریکایە سەباح تاهر ئەویش لێرەوە ڕێز و سڵاوم بۆ هەیە دانیشتبووین لە یەکێتی ژنان دەفتەرێکم بەدەسەوە بۆ کاتی قسەکردن دەفتەرەکەی لێم وەرگرت بینی چەند شعرێکی تیا وتی ئەمانە چییە وتم ئەمانە شعرە وتی کێ؟ وتم هی خۆمە. وتی بۆ بڵاوی ناکەیتەوە؟ وتم بڵاوی ئەمە معاناتی شەخسی خۆمە من چۆنم شتانە بڵاو بکەمەوە. واتە لەبەرئەوەی کە بڵێن تایبەت بوو بە ژیانی خۆت نەتتوانی کەوا ئەمانە بکەی بە بەرهەمێک و بیخەیتە بەر دیدی خوێنەران؟ بەڵێ یەعنی ئەو کاتەش دابونەریتەکە وا بوو ڕەنگە ئەوە بڵاو کەیتەوە خەڵک معاناتەکەت بە نەوعێ تر تەفسیر بکا ئەوە بکا. ئەو سەباحەت خان هەستا زۆر تەشجیعمی کرد وتی نابێ ئەبێ تۆ ئێستا معاناتت هەیە ئەندامی پەرلەمان معنای وایە معاناتی هەیە ئەبێ ئەمانە بڵاو بکەیتەوە. دێتە بیرم یەکەم شعری عەرەبی العشق الازلی لە جەریدی ئیتیحاد بڵاو بووە. بڵاویش کراوەتەوە. بڵاو کراوە بەڵێ. دواتر کابرایەکی فەرەنسی هەبوو ئیعلامی بوو هاتبوو بۆ پەرلەمان. منی بینی خەریکی ئیشی ئەنفالم منی بینی هاتە یەکێتی ژنان من لەوێم هاتە پەرلەمان من لەوێم ئینجا ناومی نابوو nice lady ژنە جوانەکە ئەنجا هات وتی من هەموو شتێکم لە تۆ بینی جەریدەی ئیتیحاد نازانم کێ بۆی گێڕابووە بۆیان شەرح کردبوو هات وتی من ئەمەم بینیوە ئەمەم ئەوێ بە دەست و خەت خۆت بۆم بنووسی من ئەیبەم لە جەریدەیەکی فەرەنسی بڵاوی ئەکەمەوە تەرجومەی ئەکەم. کە خەتت زۆر زۆر خۆش بوو خەت خاوەن خەتێکی زۆر زۆر جوانی. بەڵێ بۆ ئەوەش بەڵێ ئەوەش برادەرەکانم زۆر باس لەوە ئەکەن کە تەنانەت کاک ئەیاد ڕێزم بۆ ئەیاد حاجی نامیق مقەڕری کوتلەکەمان بوو لە پەرلەمان ڕۆژێک وەرەقەیەکی بەدەسەوە بوو بینیم تر نازانم زانی بووی منم یان نەیزانی بۆ یان نازانم بەڵام وتی کێیە خەتی لە خەتی من جوانترە لەم پەرلەمانە من ئەبی ئیختیالی کەم من سەیری وەرەقەکەم کرد سێم کە خەتی منە چوومە پێشەوە وتم کاک ئەیاد ئەوە منم خەتی منە چۆن چۆنی ئیختیالمەکەی وتی ژن و ئەمەنە خەتی جوان بێ وتم بەڵێ من ژنم و خەتیشم جوانە و بزانم چی ئەڵێ دوای پێم وت کاک ئەیاد خۆی ڕەسامێکی زۆر باش بوو نازانم ئیستا ڕەسمەکە یان نا وتم خۆت نازانی قاعیدەیەک هەیە هەموو ڕەسامێ خەتی جوانە بەڵام شەرت نییە هەموو خەتاتێک ڕەسام بێ وتی وەڵایی خۆ ڕاست دەکەی ئیتر خەت جوانەکەشی نەوەیە عموما لێمت پرسیار کە شعر بە عەرەبی ئەنووسی من زیاتر دراسەکەم عەرەبی بووە لەبەرەوە کە یعنی بە هەردوو زمانەکە ئەنووسم عەرەبیش ئەنووسم کوردیش ئەنووسم زۆر جار لە فەیسبووکەوە پێم بڵێن کە کوردی ئەنووسم خەڵک داوام لێکە تەرجومەی عەرەبی بکەم یان بە عەرەبی ئەنووسم خەڵک پێم بڵێ بۆ بە عەرەبی ئەنووسی من بە هەردوو زمانەکە ئەنووسم ڕاستی ئەگەر پێت خۆشە. پێمان خۆشە ئەو تێکستێک کە خۆت نووسیوتە تێکستێکی عەرەبیمان بۆ بخوێنیتەوە. ئەمە تێکستێکە باس لە چاوەڕوانیەکە، الانتظار، لا تنتظر لم يبق مني ما يستحق الانتظار انا ريشة عصفت بها الرياح ليلة جوف الصباح روح قيد الاحتضار انا لم اعد انا صرت نفحة ذكريات احترقت دون نار. ئەمە شعرێکی عەرەبیە. باشە تێکست بە کوردی هەیە بڵێن بە کوردی شعرێ نووسیوە؟ بەڵێ بەڵێ شعر نووسیوە. ئێستا لە بەردەستایە بۆمان بخوێنیتەوە؟ لە بەردەستمە یەکێک ئەمە بۆ هاوسەرەکەم نووسراوە بەڵام شعری ترش زۆر هەیە کوردی تر ئێستا هە فریای ئەمە کەوتم ئەمە باسی بۆ ساڵیادەکانی شتی بۆ نووسم ئەمە بە ناوی کۆچە تۆ ئاگات لە حاڵی من نییە ئەم ڕۆحەی من وا بەرەو ئاوابوون دەچێ، نازانم لاویم لە کوێی ژیانمدا لێ ون بوو. بێ تۆیی ئۆقرەی لێ بڕیوم، پیری کردم، نەشتەری مەرگ بە زامی جەرگما ڕۆ دەچێ، چیایەک لە ئازار بە هەناوما گوزەر دەکا. ژیان چیتر خۆشییەکی تیا نەماوە. ئەی ئەو چەترەی کە دەتشاردمەوە لە لێزمەی ئەندێشە و خەفەت، تۆ ڕۆناکییەکی بێ سنوور بووی، بۆ جێتهێشتم لە نێو زوڵمەت و گێژاوە؟ ئاوی هەموو دەریاچەکان ئەم ئاگرەی لە دەروونما داگیرساوە ناتوانن گڕەکەی کپ بکەن، بیکوژێننەوە. ئێستا ماڵە گەورەکەی عیشقمان سارد و سڕە، تەنهایی خەریکە پەیم پێ دەبا. ئاخ لە چ حاڵێکدا بەجێت هێشتم، ماڵت ئاوا و یادت بەخێر. دەستت خۆش بێ بەڕاستی زۆر زۆر جوان بوو بە تەواوی تەعبیر لە ژیانی خۆتەکە. هەر سەرکەوتوو بی. با بێینە سەر کارەکانت بە گشتی لە ساڵی چەند پەیوەندیت بە کۆمەڵەی ڕەنجدەرانی کوردستانەوە کرد؟ ساڵی 72 کاک فەرەیدوون عەبدولقادر ئەو کاتە هاتبووە کەرکووک بۆ ئەوەی ڕێکخستنەکانی کۆمەڵە لێرە دروست بکا و خەڵک ڕاکێشێ بەرەو کۆمەڵە. بە حوکمی هەندێ ئیش و کار ئەو قەنمسڕی محافز بوو لەگەڵ باوکم ببوونە ڕەفیق. ئیتر وای لێهات باوکم یەک دوو جارێ بۆ ماڵەوە دەعوەتی کردو ئەو شتانە کە هاتبوو یەکەم جار بینیبووی هەندێک کتێب دانراوە وتبووی ئەم کتێبان هین کێیە باوکشم وتبووی ئەوە گەراوێژە بە بەردەوام حەزی لە کتێب خوێندنەوەی ئەو شتانە توێ توانم بانگی کەی تۆ قسەی لەگەڵ کەم باوکم بانگمی کرد ڕۆشتم دانیشتم لەگەڵیا وتی ئەم کتێبانە خوێنیتە وتم بەڵێ وتی یعنی ئیستیعابەکەت وایە توانم مناقەشەی بکەین وتم بەڵێ هەستا خۆی هەندێک کتێبی بۆم هێنا. کتێبی بۆم هێنا کتێبەکان ئەم خوێندەوە لە دوایە دانیشت لەگەڵم مناقەشەیەکەی بۆ بزانێ تا چ ڕادەیەک ئیستیعابم کردو چی سوودێکم لێی وەرگرتووە ئەو شتانە. تەنانەت ڕۆژێکیان دەفتەرێکیش دانرابوو. وتی ئەم دەفتەرە چییە؟ وتم ئەوە هەر ڕستەیەک لە کتێبەکە کە بە دڵمە بێ بۆ ئەوەی خۆم تەقویە بکەم، گرنگە خۆی خۆم بە قوت بکەم، ئەو ڕستە لە لای خۆم ئەنووسم بۆ ئەوەی لە شتێکی ترا بتوانم بەکاری بێنم. ئیتر زۆری پێخۆش بوو کە ئەو ڕێگایەشم بەکارهێناوە. ئینجا لەوەوە باسی کۆمەڵەی بۆم کرد. ساڵی 72 بوو لە کەرکووک من یەکەم ژن بوومە بەڵێ کۆمەڵە پەیوەندیم کردو بە کۆمەڵەی ڕەنجدەرانی کوردستان. زۆر باشە وەکو خۆت باست کرد لە ساڵ 1972 یەکەم ژن بوویتە کە لە شاری کەرکووک پەیوەندیت بە کۆمەڵەی ڕەنجدەرانی کوردستانەوە کردووە. کاتێک کە ئەبیستیتەوە تاوەکو ئێستاش لە مێژووە ناوت ئەوترێتەوە کە یەکەم خانم بوویتە پەیوەندیت بە لەو کاتەیە لەو سەردەمەیە لە سەردەمی بڵێن توانین بڵێین داب و نەریتێکی دەق بەستوومان هەبووە ئەمە چ هەستێکە بۆ تۆ کە بەردەوام ئەوە ئەوترێتەوە؟ لە ڕاستیا هەستێکی زۆر خۆشە هەستەکە ئەوەیە تۆ خەباتێک کراوە، کاروانێک ئەم خەباتەی کردووە، کاروانێک هەستاوە بۆ خەباتی ڕزگاری میللەتی کورد، من یەکێکم لەو کاروانە کە لەگەڵ ئەو برادەرانەی ترما هەوڵم داوە، بە تەئکید جێی فەخر و شانازییە، یانی شانازییەکەم کە من لە ڕێکخستنەکانی کۆمەڵە بوومە و شانازییەکەم کە لە ڕێگەی یەکێتی نیشتیمانیەوە بەم شتانەی کە باست کرد گەیشتوومە و ئیشم تیای کردووە. زۆر باشە. بە گشتی کار و چالاکیەکانتان لە کۆمەڵەی ڕەنجدەرانی کوردستان لەو سەردەمە چۆن بوو؟ ڕاستی کرێ یانی ئەو کاتە وەکو ئێستا نەبوو، ئێستا ساحەکە فراوانە، ترس نییە، خەڵک ئازادە، چیەکا چی ناکا، بەڵام ئەو کاتە ئێمە ژیانمان مەترسی زۆر لەسەر بوو. مەسەلەن ئەو بڵاوکراوانەی کە لەسەرەوە ئەهات بۆ ئێمە ئەهات یەکەم جا ئەهات بۆ شەهید شێرزاد مەکتەبەکانمان جیا بوو ئەو لە شۆڕش بوو من لە ناو چەمچەماڵ بووم ئەو بڵاوکراوانەی ئەهێنا بۆ من من ئەو بڵاوکرانە بووە لە گیانما بشارمەوە بۆی بتوانم بگەینمە ناو کەرکک یعنی طبعا ئەوە بە تەئکید ڕێگایەکی مەترسیە و ئەوەیە ئەهاتین زۆر بیکات لە سەیتەرەکان کە ئەوەستاین دایمەن ئەمنەکان وەرەقەیەکیان پێ بوو قائیمەیەک ناو ئەو شتانە زۆر جار یعنی تۆ ئەترسی ناوت لە قائیمەکە بێ ئەترسی ئێستا لەحزەیە لەحزەیەکی تر بتبەن بەڵام خۆشبەختانە زۆربەی کاتەکان هیچ نەبوو الحمدلله ئەو بڵاوکراوانە هات ئەمانگەیانە کەرکوک لە کەرکوکەوە کوڕە گەورەکەم ڕەنجدەر زۆر بچوک بوو مەلۆتکە ناو مەلۆتکە بوو ئینجا خۆمە گۆڕی خۆمە ڕازانەوە چۆن خەڵکە ڕوا بۆ شاییەک بۆ میوانیەک ئەو شتانە هەموو ئەو بڵاوکرانە لە ناو مەلۆتکەکەی ڕەنجدەرا بوو یان ڕەنجدەرش بەشدار بووە لە ڕێکخستنەکان لەگەڵما ئینجا ئەمە برد بۆ شوێنەکانی تر ئەمانگەیان یان مامۆستا ڕەوف یادیان بەخێر ئەو سێ شەهید بوون مامۆستا قادر مامۆستا شێرزاد مامۆستا ڕەوف مامۆستا ڕەوف لە مەکتەبێکا بووین پێکەوە دەوامەکانمان عەکس بوو ئەو لە کوڕانەکە بوو من لە کچانەکە بووم. ئەگەر بڵاو کراوە ئەهات ڕۆیشتم بۆ ژوورەکەی لە دەرگاکەمەدا هەموو ئەو لە کاتی دەرسایە ئەموت مامۆستا ڕەوف شتتان بۆ هاتووە ئەیوت مەسەن گۆشتی باشمان بۆ هاتووە کوبەی باشمان ئیتر من تێگەیشتم کە مەجالی هەیە ئێوارە ئەتوانین ئێمە بیبین ئەگەر بیوتایە ئەوەی تر تێگەیشتم شتێک هەیە و نایە بەو ڕێگای زمانی قسەکردنیشتان نهێنی زمانی قسەکردنەکەش نهێنی بوو ئیتر ئێوارە ئەو شتانەم ئەگەیان بە ماڵەوان. لەگەڵ ئەوەشا کۆبوونەوەمان ئەکرد لێرە لە ناو کەرکووکە. ئەو کاتە ڕێکخستنەکان چەند کەسێکی زۆر کەم یەکتریان ئەناسی. هۆکارەکە ئەوە بوو نەوەکو خوانەخواستە کەشف ببن بۆی ئەگەر زۆر بن زۆرترین کەسی تیاچێ ئەگەر کەم بن ژمارەیەکی کەم ڕەنگە تووشی ئەو شتانە ببێ و تەنگ. زیاتر لە کوێ کۆبوونەوەکانتان ئەنجامەدا؟ هەر لە ماڵەکان بڵێن لە ماڵی دۆست و برادەر و ئەوانەی کە لە ڕێکخستنەکان بوون؟ بە تەئکید بە تەئکید هەندێ جار ئەچووینە ماڵ کاک عەلی بچکۆل یەک دنیا ڕێزم بۆی هەیە ئەوە ڕەفیقی ڕێکخستنمە کاک عەلی بچکۆل ئەچووینە ئیمام قاسم ماڵیان لە ئیمام قاسم بۆ ڕۆشتم بۆ وێ هەندێ جار تەبعەن ڕەفیقەکانی ڕێکخستنم کاک سیروان تاڵەبانی و کاک ئازاد هەورامی و ئەچووین ماڵێک هەبوو لە ئیسکان بوو ئەوەی کە دێتە بیرم ڕەنگە شکڵی یانی ماڵەکە بزانم لە کوێیە ناوی کاک ئیسکەندەر بوو هەندێک جارە چوین لە ماڵ ئەوان کۆبوونەوەمان کرد تر بەم شێوەیە بوو بڵاوکراوەکانمان ئەهێنا کۆبوونەوەکانمان ئەکرد ئەو شتانە بوو. زۆر باشە کۆمەڵە وێنەیەکمان ئامادەیە لەسەر ژیانی تۆ بڵێن کۆم کردوێتەوە پێم خۆشە قسەی لەسەر بکەم ئەگەر هاوکارانم هاوکارم بن یەکێک وێنەکان. ئەمە وێنەیەکی تۆ بە جلی کوردی ڕەسەنەوە. لەم وێنەیە ئەوە بینین کۆڵنەدان، نمونەی خانمێکی بوێر، نمونەی ئەو پەڕی کوردایەتی. ئەم وێنەیە لە چی سەردەمێکە، لە ساڵی چەنە، ئەگەر بیرت بێتەوە؟ ئەم وێنەیە ساڵی 82 گیراوە ستۆدیۆ فەزلی لە ژێر مەحاکم بوو لەوێ گیراوە لەگەڵ شەهید شێرزاد ڕۆیشتین ئەو سەرو بەستەش درەخشان خانی دشم لەگەڵم هاتبوو ئەو بەستوێتیەوە بۆم. ئەمە دوو ڕەسمە یەکێکیان لەگەڵ شەهید شێرزادە و ئەوی تریان ئەمەیە. کە وێنەکەمان گرت دێتە بیرم عادەتەن ویستم ناو ئستۆدیۆکە تەبعەن لەوێ جلەکەم لەبەر کرا و جلە کوردیە ناو ئستۆدیۆکە ویستم خۆم بگۆڕم و جلەکان خۆم لەبەر کەم شەهید شێرزاد قبوڵی نەکرد وتی جلەکان دامەکەنە بۆ ئەوەی بڕۆینەوە بۆ ماڵ باوکم بتبینێ. ئیتر تەکسێکمان گرت هاتینەوە بۆ ئیسکان ڕۆیشتمان مامەم لە ماڵ بوو تر کە بینیمی بەو جلەوە زۆر دڵخۆش بوو وتی گەر من بم لە جیاتی تو هیچ جلێ تر لەبەر ناکەم لەوە زیاتر. تەنیا جلی کوردی. ماشەڵا زۆر لێت هاتووە. سپاس دەکەم سەلامەت بی. بچینە سەر وێنەی دواتر. ئەمە ئەمەی کە لە تەنیشتا بڵێن کێیە؟ ئەوە ئەوە شاعیری حەمەی کاکە ڕەشە. حەمەی کاکە ڕەش. بەڵێ ئەوەی کە شعرەکەی بۆم نووسیبوو خوێندتەوە. ساڵەکەیت بیر دێتەوە؟ نا وەڵا بیرم نییە. ساڵەکەیت بیر نییە. زۆر باشە. وێنەی دواتر؟ وێنەی دواتر؟ ئەمە کامەیان تۆیت؟ ئەمە شتی باشت کۆ کردوێتەوە لە کوێمانەتەوە ئەمە لە پەیمانگای مامۆستایان بووم لە هەولێر ئەوە لە کاتی بەردەم پەیمانگاکەیە لە ڕاستەوە ڕەفیقێکمە و ئێستاش هەر ڕەفیقین لە سوید دەژێ بەڵام حالیەن لە کوردستانە کافیە جەبار خەڵک شۆرجەیە ئەوی تر ناهیدە ئیبراهیم خەڵکی ئیسکانە سێیەم خۆمم چوارەم کاک عەدنانە خەڵکی کفری بوو ئەمە کاتی پەیمانگای مامۆستایانە. زۆر باشە وێنەی دواتر؟ ئەمە کامەیان تۆی ئەمەیان؟ ئەمەیان کە فڵچەکەی بە دەسەوەیە لە بەردەم لەوحەکە، ئەو دوانەی کە لەم لاو لەولا وەستاون نا ئەوەی تر منم. کێ وێنەکەی کێشاوە؟ خۆم. خۆت. کەواتە وێنەکێشێکی باشیشی. وێنەکێش بووم و بەشداری مەعارزشم کردووە، وێنەکانشم فرۆشراوە. دواتر داواکارییەک لێکەم کە وێنەیەکی من بکێشیت ئەگەر توانات هەبێت. ئینشاڵڵا. ئینشاڵڵا. چاوەکەمی. وێنەی تر؟ ئەمە وێنەی تازەیە. ئەمە ئەمە سەفەرێکمان کرد بۆ ئێرلەندا. بەڵێ. ئەمە ئەنجومەنی پارێزگای کەرکوک ڕۆیشتین. هەشت کەس بووین، شەش پیاو و دوو ژن. ئەوە کە لە خوارەوە دانیشتووە پیاوەکە ناوەی تەنیشتی سویتلن خانە، ئەندامی ئەنجومەن بوو. ئەوەش وابزانم ئەوەی ناوەڕاست ژنەکە ئەوەی تەنیشت منە وابزانم وەزیر بوو شتێکی وا بوو ئەمە موئتەمەرێک بوو چووین بۆ ئێرلەندا موئتەمەر لەسەر ئەو شوێنانەی ئەو شارانەی کە چەند نەتەوەیەک تیا ئەژێ وەکو کەرکوک مەسەن خۆمان چۆن کورد و عەرەب و تورکمان پێکەوەیە لەوێش ئەوان چەند نەتەوەیەک بوونە پێکەوە دواتر شەڕ دروست بووە لە بەینیانە دواتر چۆن ئاشتیان هێناوەتە کایەوە چۆن توانیویانە پێکەوە ژیان بکەن لەو شارانە ئێمە ئەو موتەمەرە لەسەر ئەوە بوو بۆیە ئەوێ ڕۆشتبووین. دەست خۆش بێ با بێینە سەر ئەوەی کە ماوەیەک ئەندامی سکرتاریەتی یەکێتی ژنان بووی تۆ لە هەمان کاتا لە سەرەتای دروستبوونی هێزی پێشمەرگەی ژنانە تۆ لە سەرەتای دروستبوونیەوە لەگەڵیان بوویتەوە وەکو ئەندام دەست بەکار بوویتە لەو سەردەمەدا دەور و کاریگەریتان چی بوو لەسەر ژنانی دیکە و چۆن توانیتان کەوا چیان بۆ بکەن؟ توانیتان چیان بۆ بکەن؟ خۆی یەکێتی ژنان لە شاخ دروست بووە. دەستەی دامەزرێنەر ئەوەی ئەوانەی ئەو ناوانەی کە لە یادم بێ بەڕێزان هێرۆخان لەگەڵ خاتوو کافێ سلێمان کە سکرتێری یەکێتی ژنانە ئێستا لەگەڵ بەڕێز پەخشان حەفید کە وەکیل وەزیر بۆ ئێستا تەقاعدە ئەمانە لەوێ لە شاخ دروستیان کردەوە لەگەڵ چەند ژنێ تر بەڕاستی ئەوانم داوای لێبوردن ئەکەم کە ناوەکانیانم لە یاد نییە. دواتر کە هاتنەوە شار و دوای پرۆسەی ئازادی هەڵبژاردنێک کرا من بووم بە ئەندامی سکرتاریەت. ئێمە ئەو زەمانە یەعنی دابونەریتەکە منە مسەیتر بوو بە تایبەتی ئێمە سکرتاریەتەکەمان لە هەولێر بوو زۆر زەحمەت بوو تا بتوانین ژن لە ماڵ بێنینە دەر بە مافەکانی ئاشنای کەین بڵێن وەرە لە یەکێتی ژنان ئیش بکە ئەو شتانە وەختێکی زۆری کێشا هەتا توانیمان خەڵک لە دەور یەکێتی ژنان کۆ بکەینەوە. باشە ئەم نەریتە ڕێگر نەبوو؟ وەک خۆت ئەڵێی زۆر زۆر ئەو سەردەمە سەخت بوو بۆ ئێوەی ژن. بۆ ئێمەش سەخت بوو کە ئەڕۆیشتین زۆر بەی کات مەسەلەن ئەڕۆیشتین ئیستیجابەی نەبوو لەوانەیە قسە یانی ڕەد فعلێکی ناخۆشیان هەبوو بێ بەڵام هەش بوو ئیستیجابەی هەبوو توانیمان کۆمەڵێ ژن لە دەور یەکێتی ژنان کۆ بکەینەوە ئینجا هەستاین لقەکانمان دروست کرد لە هەموو شوێنێک لقە بوو لە لای خۆشمان ئێمە لیجانمان هەبوو ئەم لیجانە سەردانی لقەکانیان ئەکرد ئیتر دەورەمان بۆیان ئەکردەوە هەندێ کاری دەستی بە تایبەتی لە گەرمیان زۆر ئەو شتانەمان کرد کاری دەستی ئیتر وردە وردە یەکێتی ژنان پەرەی سەن و. وەکو ئێستا بووە. بەڵام دوای شەڕی ناوخۆ کە گەڕاینەوە یەکێتی بڕیاری دا هێزێکی پێشمەرگەی ژنان دروست بکا، ئەو من کاتە ئەندامی هەر سکرتاریەت بووم، من کرام بە سەرپەرشتی ئەو هێزە. ئیتر ئەو هێزە ئێستا هەندێکیان ماون و زۆرشم پێ خۆشە هەندێکیان پلەی بەرزیان هەیە عەقیدن و عەمیدن و ئەو لەو پلەیان تەنانەت جارێکیان ئەمریکیەکان لێرە لە قاعیدە ژنە ئەمریکیەکان لە ڕۆژی ژنانی ئەمریکیە حەفلەیەکیان هین کرد ئەو ژنانەی سلێمانیان داوا کردبوو هێزی پێشمەرگە هاتبوون کە بینیان هێزی پێشمەرگەکان زیاتر لە دەور من کۆبوونەتەوە و ئەو شتانە تەعەجوبیان ما، ئەوان پرسیاریان کرد بۆ یەعنی لەگەڵ ژنەکان تر مەرحەبایان هەیە بەڵام بۆ لەگەڵ توا ڕەسمیان کرد ئەو شتانە تر پێیانم وت وتم من مەسئولیان بوومە کە کاتی ئەم هێزە دامەزراوە ئێستا من لە ئەنجومەنی پارێزگای ئیش ئیشەکەم لەگەڵ ئەوانە تۆزێ دوور کەوتوومەتەوە. زۆر باشە. ماوەیەک لێپرسراوی ڕێکخراوی هەتاو بۆ گەرمیان بوویتە کە لەو سەردەمەیا ئەو ڕێکخراوە خزمەتی بە کەسوکاری ئەنفالکراوان کردووە. ئێوە بە پێی پێویست توانیتان کەوا خزمەتی کەسوکاری ئەنفال بکەن لەو کاتەی کە تۆ لێپرسراو بوویت؟ ئەو کاتە زەمانی ڕاستیکەی کۆمەڵێک هین هەبوون خەڵکی کەرکوکن لە ئیتاڵیا خوێندنیان تەواو کردووە لەوانە دکتۆر عیسام لەوانە کاک سیروان لەوانە کاک ئازاد ئەمانە هەوڵیان دا عیلاقەیەک دروست بکەن لە بەینی کۆمەڵێک خێزانی ئیتاڵی تەبەنی مناڵی ئەنفال بکەن. ئیتر هاتن لێرە ئەختیارەکە کەوتە سەر من کە من لێپرسراوی ئەو ڕێکخراوە بووم. ئەمانە یارمەتیان ئەنارد بۆ مناڵ ئەنفال. ئەم یارمەتیانە جاری وابوو دیاریشیان ئەنارد یانی جل و بەرگ و ئەو شتانە. منش لەگەڵیان دانیشتم هەموو جار ئەوان بە جەماعەتی خۆمان بڵێین مناڵە ئەنفالەکان بە کەسوکاریان داوامە کرد نامەیەکیان بە کوردی بنووسن هەندێ شتی کوردەواری مەسەلەن هەوری، مێخەک ئەمانە بەرامبەر بەوەی کە ئەوان ئەیاننارد ئێمەش ئەمان نارد بۆ ئەوان. ئەوانیش دەستیان کرد بە نامە ناردن. مامۆستایەک لە زانکۆی هەولێر ببورە ناوەکەی بیرم نیە ئیستا، هەستا تەرجومەی نامەکانی کرد، کردیە نامێڵکەیەکی بچوک بۆمان، تەرجومەی نامەکانی لە ئیتالیەوە ئەکرد بۆ کوردێکە و کوردێکەش بۆ ئیتالی. هەندێکمان ناردەوە بۆیان بۆ ئەوێ بۆ ئیتالیا. ئینجا ئەم یارمەتیانە کە ئەهات ئەو کاتە لە ڕێگەی ئەگەیشتە دەستی مامۆستا جەلال جەوهەر، ئەو کاتە ئەویش ئەندام پەرلەمان بوو لەگەڵما. تر دواتر هەندێک کوڕمان دانابوو ئەچوون پارەکانیان لە هینا گۆڕیەوە بازاڕ دۆلارەکە. ئەم پارانە ئەبرا بۆ ئەو شوێنانەی مەسەلەن کە ئەنفالەکان لە سمودا، هەندێک بڕێز لە سلێمانی، لە بنەسڵاوە، دارەتوو، ئەم شوێنانە ئەو شوێنانەی کە ئەنفال لێ بوو. ئەم پارانە ئەگەیشت، کە ئەم پارانە ئەگەیشتە دەستیان من سێ وەرەقەم تەبع کردبوو. ئەڕۆیشتم مەسەلەن ماڵێک هەزار دیناری وەرگرتووە، ئەبوایە ئەو ژنە لە سێ جێگا بۆ من تەوقیع بکا. یەکێکیم ئەدا بە خۆی ئەموت ئەمە لای خۆت هەڵگرە ئەگەر بێم ئەم جارە ئەم وەرەقەت پێ نەبێ پارەکەت نادەمێ بۆ ئیحتیفازی پێ بکە خۆ من ناتوانم نەیدەمێ وەرەقەیەکی لە لای خۆم ئەما بۆ مزداقیەتی خۆم نوسخەیەکیش لەو وەرەقانە ساڵی جارێ ئەم ناردەوە بۆ ڕێکخراوەکە بۆ ئیتاڵیا ئەڕۆیشت بۆی یانی دڵنیا بن ئەم پاران تەسویریش ئەکرا. ئەو کاتە وەکو ئێستا نەبوو کامیرە و شت هەیە ئەبێ هەموو جارێ ئەچوین لە ئستۆدیۆ ئستۆدیۆکان کامیرەمان بەکرێ ئەگرت بۆی تەسویریان بکەم و ئەو تەسویرش بنێرمەوە بۆیان دواتر وای لێ هات ئیتر ڕێکخراوێ ترشیان کردەوە ئەوش هەر مەسولیتەکەیان دا بە من ئەنجا هەستاین دەورەمان کردەوە بۆ ئەو مناڵانە دەورەی نەجاڕی فەرشچنین خەیاتی فێرکردنی کۆمپیوتەر تەنانەت ئەو کۆمپیوتەر ئەو کاتە ئەوەنە کەم بوو خەڵک هەمووی نەیبوو، مامۆستاکانی کە لەو بڵێن خوێندنگایانە بوون ئەوانیشمان دەورەمان بۆ ئەوانیش ئەکردەوە ئەوان فێر ئەو هینە ببن. ئیتر توانیمان بەمە کۆمەڵێ خزمەت بگەینین. هەبوو لەوانە خەڵکێک پێگەیشت مەسەلەن توانی لە دەورەی نەجاڕێکە ببێ بە نەجاڕ و خۆی دوکانێ دابنێ، هەبوو بووە بە خەلفەیەک، هەبووش بوو وازی هێنا و یانی ئیستفادەی کرد لە دەورەکە بەڵام بەردەوام نەبوو. زۆر باشە با بینە سەر پەیوەندی خێزانیت لە ساڵی چەند لەگەڵ هاوسەری نەمرت شەهید شێرزاد جەباری هاوسەرگیریتان کرد و چەندێک پێکەوە بوون و لە ئێستا خاوەنی چەند منداڵی؟ ساڵی 74 تەبعەن ئێمە خزمی یەکین تەبعەن کاتی خۆی باپیرەم نەخۆش بووە ڕەحمەتی شێرزاد لەگەڵ باوە حوسێنم لەگەڵ شێخ فەرهاد و شێخ قوبادی شوبراکانم هاتوونە سەریان لە باپیرەم داوە من جلێ کوردیم لەبەر بووە تەبان شەهید شێرزاد وەسفی جلەکەشمی ئەکرد کەچی جلێک بووە چۆن بووە ئەو کاتێک کە هاتوونە من بەس بەخێراتینانم کردووە کتێبێکم بەدەستەوە بۆ ڕۆشتومە ئەو لە مفەکەرە مفەکەرەکە ماوە لە بین قەوسێکە بە قەڵەمێ جواف سیسور نووسێتی ئەمڕۆ ئەو جوانەم بینی ئیتر لەوەوە بڕیاری داوە. کە ئەمە بیەڵێ لە مێشکی خۆیە دواتری تر کە قسەی لەگەڵ کراوە وەختی ژن هێنان هاتەوە شتانە خۆی بۆ بایگێڕایەوە کە وتویانە کچی فڵان کچی فڵان هە چاوەڕێی بووە هەتا هاتووەتە سەر ماڵ باوکم وتیانە کچی سەید جەباریش کچێکی هەیە وتیەتی یا ئەوە یا کەسی تر باس ژنم لەگەڵا نەکا هینەکە ئەوها بوو بە عیلاقەی خزمایەتی ماوەی نزیکەی سیانزە ساڵ پێکەوە بووین ئیتر ئەو گیرا ساڵێک لە ئەبوغرێب بوو دوای شەهید کرا دوو کوڕم هەیە بە ناوی ڕەنجدەر و سەنگەر. باشە ناوەکانیان ڕەنجدەر و سەنگەر هیچ بۆ مەبەستێک ناو نراون؟ هیچ مەبەستێکی لە پشتەوەیە؟ بە تەئکید مەبەستی سیاسی لە پشتەوەیە، ئێمە هەموو ژیانمان سیاسەت بووە. ڕەنجدەر بە ناوی کۆمەڵەی ڕەنجدەرانەوە ناو نراوە. ئەوەی سەنگەر دوو مەغزا ئەگرێتەوە، یەک ئێمە هەردووکمان لە یەک سەنگەرا ئیشمان کردووە، سەنگەری یەکێتی نیشتمانی کوردستان بووە ڕێکخستنەکان. دووەم سەنگەر ئەو شوێنە پیرۆزەیە کە پێشمەرگە شەڕی تیای کردووە. زۆر ڕاستە باشە لەو سەردەمەیا خۆت و هاوسەرەکەت پێکەوە کاری ڕێکخستنتان کردووە لە هەمان کاتا پەیوەندی خێزانیتان منداڵتان هەبووە ئەمە کارێکی قورس نەبوو بۆ ئێوە چۆن توانیتان بەسەر ئەو یعنی ئیدارەی هەردوو لا بدەن هەم کاری ڕێکخستنەکان بکەن بە نهێنی هەم لە هەمان کاتا ئیدارەی خێزانی خۆتان بدەن؟ سەرەڕای ئەوەش ئێمە هەردووکمان لە چەمچەماڵ بووین، یەعنی ڕۆژانە ئەوە نەبوو ناو کەرکووک تۆ مەکتەبەکەت نزیکەوە ڕۆی، ئەو کاتەش وەسائیلی نەقل یەعنی سەیارەکان بەم سورعەتەی ئێستا نەبوون، یەعنی تۆ ئەبوایە هیچ نەبێ سەعات و نیوێک زیاترت بۆ ڕێگاکە لێرەوە بۆ چەمچەماڵ تەرخان بکردبایە. ئێمە هەردووکمان ڕۆشتینە چەمچەماڵ بە تەئکید یەعنی ژیانێکی زەحمەت بوو بە تایبەتی کە مناڵمان هەبوو. ئەو کاتە زیاتر بەس کوڕە گەورەکەم هەبوو. گەورەکەم خوشکێکم هەبوو نزیک بوو ماڵی لێم ناوی لەیلایە لەیلە ئەوی بۆم بەخێو کرد گەورەکە یعنی ئەو وەختەی کە ئێمە لە دەوامە بووین داوامەکانمان عەکس بوو هەتا من ئەڕۆیشتمە گەیشتمە چەمچەماڵ ئەو لە چەمچەماڵ ئەگەیشتەوە کەرکوک ئەو فەترەیە لە لای خوشکەکەمە بوو ئەو ئەهاتەوە ئەیبردەوە بۆ ماڵ لەگەڵ خۆیا. بەختەوەری و قەناعەت کردن بە یەکتر وا ئەکا کەوا بەسەر هەموو ناڕەحەتیەکانا زاڵ بێت. بێجگە لەوە ئەو کاتە ئینسان ئەوەنە زەبر و زەنگەکەی حکومەت زۆر بوو بە ورەیەکی زۆرەوە تو ئەو ئەو ئیشەمان ئەکرد جۆمان لەوە نەبوو موخاتەرەیە جۆمان لەوە نەبوو ئەگیرێن جۆمان لەوە نەبوو هەموو خەمی خەڵکەوە بوو کە ئازادی بەدەست بێنێت. ئازادی بەدەست بێنێ و ئازادیەکەش بیرمان لەوە ناکردەوە ڕۆژێ لە ڕۆژان کە کوردستان ئازاد بێ ئێمە پلەو پۆست وەرگرین موهیم کوردستان ئازاد بێ. موهیم نییە شتێکی تر لەلامان. بە ڕۆح ئامادەبوونەکە لە پێناو خاکی کوردستان، لە پێناو بەدەستهێنانی ئازادییە ئەکید یانی تۆ کە ئەو ڕێگایە مەترسییە ئەگریتە بەر، ئامادەی ڕۆح خۆشت دابنێی لەو پێناوەیە. بێگومان. لە ساڵی 1986 هاوسەرەکەت لە کاری ڕێکخستنەکانا ئاشکرا بووە لەلایەن ڕژێمی فاشیستەوە، گواستراوەتەوە بۆ بڵێین ئەمنی کەرکوک. ئەمە چۆن بووە؟ چیرۆکی ئەومان بۆ باس بکەی. ئەو ساڵەیان مامۆستایان ئەبران بۆ تەدریبی سەیفی. ئەمانیش کۆمەڵێ مامۆستا بوون برابوون بۆ تەدریب سەیفی لە دبس بوون. لە دبس تەدریبیان پێیانە کرد. دیار بوو ئەم کەشف ببوو. یعنی نەک خۆی ئەو سیانە هەرسێکیان کەشف ببوون. مامۆستا شێرزاد، مامۆستا قادر، مامۆستا ڕەوف کەشف ببوون. من لە ماڵ شێخ قوباد شوبرام بووم هاتمەوە بۆ ماڵ خۆمان سێرم کرد شێخ کامەران شوبرام هات وتی هینا مامۆستا قادری گیرا وتم چۆن وتی بە مامۆستا قادر لە ماڵ ببوو ڕۆژە مامۆستا قادری گیرا بوتی هین هاتووە کاک ئاراز هەبوو یادی بەخێر شەهید بووە برای ڕەفیقێکمان بوو ئەو هاتبوو بۆ ماڵ وتبووی ئەو گیرا ئەو دراوسێی ماڵ مامۆستا قادر بوو وتبووی ئێوە فریا مامۆستا شێرزاد بکەون. وەلحاسڵ حەتا ماڵەوە ئەوە بوون کەوتنە ڕێگا و بڕۆن بگەنە دبس و پێی بڵێن ئەو شتە ڕوویداوە، ئەو لەوێ بانگ کرابوو بۆ تەوجیه سیاسی لە سەماعەکە بانگی بانگ کرابوو ئەوش ڕۆشتبوو مامۆستایەک هەیە زۆر ڕێزم بۆی هەیە لێرە من زۆر قەرزاری ئەو برادەریم ناوی مامۆستا سەعید قارەمانە. هیوای خۆشی بۆ ئەخوازم ئەو ئەو کاتە لەگەڵی ئەڕوا لەگەڵی ئەلێ دێم لەگەڵتا ئەڕۆنە بەردەم ژووری تەوجیهی سیاسی ئەم دائەنشێ ئەوە بەنە ژوورەوە هەر چاوەڕێکە هەر چاوەڕێکە تەبعەن ئەمەم قسەی مامۆستا سەعیدە باسی ئەکەم وتی پێم وت لە دڵ خۆم وتم سێرکە شێخ ڕۆیشتە ژوورەوە شێخایەتی خۆی هین کرد و منی لەبیر چوو من لە دەرەوە دانیشتوومە وتی پاش تۆزێک ئەوەی لە دەرگاکە وەستا وتم کاکە ئەو برادەرەی من چی لێهات وتی ئەم ژوورە دوو دەرگای هەیە لەم دەرگاوە ڕۆیشت لەوەی ترەوە بردیان ئەوە ئاخر جار بوو کە بردبوویان بۆ ئەمن لە ئەمن پاش ماوەیە کە تەحقیقەکە تەواو بوو ئێمە ڕۆشتمان سەرمان لێدا من لەگەڵ باو حوسێنم خەزورم لەگەڵ هەردوو مناڵەکەم کە ڕۆیشتین ئێمەیان دانا وتیان پێمان ئێوە دانیشتن ئێمە دانیشتین ئەوانیان هێنا. ئەوان هێنا هەردوو دەستی تەبان کەلەپچە بوو کە هات لە تەنیشتمان دانیشت. ببورە کە گەڕاندمەوە بۆ ئەو ڕۆژە ناخۆشانە و ڕۆژە ناڕەحەتیانە، بەڵام مەبەستمانە کە بینەرەکانمان ئاشنا بکەین بەوەی کە خاتوو گەلاوێژ کێیە، چۆن توانیوێتی ئەو ڕێگا سەختانە و قۆناغانەی ژیانی ببڕێ، ئەو ئەزموونە پەیا بکا و ببێت بەم گەلاوێژ جەبارەی کە ئێستا هەیە و لە ڕێگەی چییەوە بووە. ببورە ئیتر مناڵەکانی بینی یانی دەستی ئاوا کرد بە ملیان کەلەپچەکە. بمبورە ئیتر تا ماوەیەکی زۆر مناڵەکانم دائیمەن ڕەسمی پیاوێکیان ئەکرد کە کەلەپچەیەکی لە دەسە. بەداخەوە. ئیتر وەلحاسڵ لەوێوە نەقلیان کرد بۆ بەغا، بۆ بەغاش چەند جارێک ڕۆشتمان بینیمان، ئیتر دوای ئەوە بۆ ئەبوغرێب بردیان لەوێ شەهید کرا. با تۆزێک لەو ناڕەحەتیانە دوورت خەمەوە، کۆمەڵێک وێنەی دیکەمان ئامادەیە کە سەبارەت بە کاری ڕێکخستنەکان و مێژووی ژیانی خێزانی خۆتان، ئەمە وێنەیەکە هەر وەکو خۆت ئاماژەت پێکرد کە هەر بە هەمان جل و بەرگی کوردیەوە لەگەڵ هاوسەرەکەتدا گیراوە، ئەم وێنەیە تاوەکو ئێستا کە ماوەتەوە چییە بۆ تۆ، چ یادگارییەکە؟ ئەمە گەورەش کراوەتەوە لە ژوور نووستنەکەم لە ژوور سەرم دانراوە. یادگارێکی خۆشە. ئیتر کەسێک بووە لە ژیانم و قەتیش لە بیرم ناچێت. ئەو بۆ خۆی پەیامێکە، پەیامی وەفایە کە بتوانە بۆ هەموومان. وێنەی دواتر ئەمە لە کاتی بڵێین کۆنفرانسی کۆمەڵی ڕەنجدەرانە. بەڵێ. هاوسەرەکەت کام لەمانەیە؟ ئەوانەی کە دەموچاویان پێچراوە دووەم. دووەم دانە. بەڵێ. ئەمە کۆنفراسی کۆمەڵەی ڕەنجدەرانە لە شاخ کراوە. بەڵێ. ئەمە ئەم قیناعەیان بۆیە کردووە بۆ ئەوەی ئەمان لە ڕێکخستنەکان لە ناو شارەوە ڕۆشتنە بۆی نەناسرێنەوە. ئاشکرا نەبن. ئاشکرا نەبن لەبەرئەوە. زۆر باشە. وێنەی دواتر ئەمە دەستڕێکە چنراوە لە هەمان کاتا ناوی تۆ و ناوی خوالێخۆشبوو شەهید شێرزادیشی لەسەرە لە هەمان کاتا ناوی هەردوو کوڕەکەت. سەنگەر و ڕەنجدەر و لە چوارچێوەی دەسڕەکەیا حەرفی لەسەرە، ئەگەر چیرۆکی ئەم دەسڕەمان بۆ باس بکەیت. ئەمە دوو دەسڕە، یەک دەسڕێک نییە، ئەمە لە ژووری ئیعدامەوە چنیوێتی، دوای شەهیدکردنی خۆی کوڕێکی تورکمان لەوێ بووە، ئەمەی داوە بە دەستی بە ئامانەت بیگەیەنێتە دەستمان، ئەمە گەیشتە دەست خەزوورم ئەو هێنای، ئەم دەسڕەیان ئەو پیتانەی کە لە سوچەکانە چوار پارچەی کوردستانە ناوی هەر چوارمانە ناوڕاستیش ئارمی کۆمەڵەیە کەم بژی و کەڵ بژی ئەو ڕۆژەی کە شەهید کراوە ئەگەر ملاحەزەی دەسڕەکە بکەی ئەو پەتە وا بە سەریعی چنراوە ڕۆژی شەهیدکردنەکەی نەختێ پەتەکە لەوان زیاتر ڕاکێشراوە ئەمە یەکێکیانە. خۆی چنیوێتی بە دەستی خۆی چنیوێتی. بەڵێ بەڵێ بە دەستی خۆی چنیوێتی. زۆر باشە وێنەی تر. ئەمەش شێرزاد خۆیەتی. بەڵێ. وێنەی دواتر ئەمە. ئەمیش هەر خۆیەتی ئەمە لە دێی مامشە مامۆستا بووە لەوێ بووە. بەڵێ کۆتا وێنە کە پێم خۆشە نیشانی خۆتی بەم. چیرۆکی ئەم وێنەیە چی؟ ئەمەش لەگەڵ دەسڕەکەی ترە ئەمە لە ژووری ئادامەوە هاتووە ئەمە نامەیەکە بۆ ڕەنجدەری نووسیوە ئەمیش هەر خۆی چنیوێتی ئەڵێ هاوڕێم ڕەنجدەر کۆڵنە دەری پەنا سەنگەر ئەگەر من چۆم دڵگیر مەبە کاروان ئەڕوا ڕاناوەستێ. دەست خۆش. وێنەی کۆتاییمان هەبوو ببورە نەمتوانی فریا نەکەوتم ئەگەر ئامادە بێت. ئەمە وێنەی شانەی ڕێکخستنەکە وایە؟ بەڵێ. ئەو کاتە ناوی نهێنی هەبوو؟ بەڵێ. هاوسەرەکەت؟ بڵند. بڵند. بەڵێ. لەسەرەوە گەر بە وازحی دیار بێ ناوی بڵند. بڵند لەسەر سەرەوەیە. زۆر باشە. ببورە کەمەڵێک ڕۆژگاری تاڵم بیرت هێنایەوە بەڵام هەروەکو وتم مەبەستمانە کەوا خەڵکی ئاشنا بن بە تواناکانی ئێوە خەباتی ئێوە و دەورتان لە ڕێکخستنەکانە و بڕینی قۆناغە سەختەکانی ژیانتان. زۆر باشە لە دوای هاوسەرەکەت بێگومان هەموو خانمێک لە دوای لە دەستدانی هاوسەری تووشی کۆمەڵێک ناڕەحەتیە بێ چۆن توانیت بەسەر هەموو ئەو ناڕەحەتیانە و لەو سەردەمە زاڵ بیت؟ ئەو ناڕەحەتیانە بڕوات هەبێ ئەوەی پێی تێپەڕ نەبێ نایزانێ یعنی چەند باسی بکەی بەرامبەرەکەت ڕەنگە تەعاتفی بۆت هەبێ بەڵام لەو هەستەت تێناگا. بە تەئکید ڕۆژانێکی زۆر ناخۆش بوو. تەسەوەرم ئەکرد ئیتر من ناتوانم بژێم، ناتوانم هیچ بکەم، ناتوانم مناڵ بەخێو کەم. زۆر زۆر سەخت بوو. بە تایبەتی زۆر ڕەفیقی نزیکمان هەبوون. لێمان دوورکەوتنەوە تەسەور کە یان ناحەقیشیان نەبوو لە لایەکەوە ئەترسان چونکە مراقەبەیەکی موستەمڕ لەسەر من هەبوو هاتوچۆی چەمچەماڵمان کرد ڕۆژانە لەگەڵ من ئەهاتن بۆ چەمچەماڵ لای مەکتەبەکە وەستان و ئەگەڕانەوە ئەمن تەبعەن باسەکەم یعنی تو نەتەتوانی نە ئەوان ئەیانوێرا لەگەڵ من قسە بکەن نە منش ئەمیست کەسێک توش کێشە بکەم. یعنی وەزعەکان بەڕاستی تا بڵێی ناخۆش بوو من ئەو کاتە بچووکەکەم هێشتا پێی نەگردبوو شیرە خۆرە بوو گەورەکەم ئەبرد هەموو ڕۆژێ لەگەڵ خۆمە بۆ دەوام هەموو ڕۆژێ ڕەنجدەرم لێرەوە لە کەرکووک ئەبرد بۆ چەمچەماڵ و ئەمهێناوە ئیتر سەرما بێ باران بێ بەفر بێ ئەم برد بچووکەکە لە ماڵی مامەی ئەمە لێرەشەوە ئەڵێم قەرزاری زۆر بەسیرە خانم ئەو سەنگەری بۆم بەخێو کردووە تا ئیتر توانی بڵێن پێ بگرێ و بۆ خۆی ڕێ بکا ئەو شتانە. لە ژیانما زۆر کەس یارمەتیمی داوە قەت بیرم ناچێ من حەزەکەم هەر کەسێ حەقی خۆی بدەم پێی ئیتر وەلحاسڵ ئەو ژیانە زۆر سەخت بووە بەڵام دواتر بیرم لێ کردەوە یەک قەرارێکم دا، من ئەبێ هەسمەوە، ئەبێ بەهێز بم، ئەبێ بە توانا بم، ئەبێ ژیانی خۆم تەنها ئەم دوو مناڵە بێ و بەس، بۆ ئەوان تەرخانی کەم. زۆر باشە. ئیتر یەعنی خۆشە ئەو موراجەعە کردنە، یەعنی ئینسان بۆ خۆی بیکا بە تایبەتی ژن و یەک شتم بیر نەچێ زۆر گرنگە ژن لە ڕووی مادییەوە ئیستیقلالی خۆی هەبێ. چونکە من مامۆستا بووم، معاشی خۆم هەبوو، پێویستیم بە هیچ کەسێک نەبوو. بۆیە دائیمەن تەشجیع ژن ئەکەم ئەڵێم تۆ ئەبێ ئیش بکەی، سبەی هەزار لێقەومان هەیە کە تۆ گیرفانی خۆت هەبوو، پارەی خۆت هەبوو، ناتوانی یەعنی پێویستیت بۆ کەسی تر نییە. یەعنی ئەتوانی ئیستیقلالی مادی خۆت هەبێ، بتوانی لە حاڵاتی وەکو حاڵاتی من یان هەر حاڵاتێکی تر کە هاوسەرەکەت لە دەست بدەی جیابیتەوە لێی نازانم چی تۆ ئەتوانی مناڵەکانت بەخێو کەی بەبێ ئەوەی کەس بتوانێ پێت بڵێ من شتێکت بۆ کەم ئەوەت بۆ کەم. زۆر باشە خاتوو گەلاوێژ کاتی بەرنامەکە بەرەو کۆتا ئەچێت پێم خۆشە وەکو خانمێکی بە ئەزموون کۆتا پەیامت بۆ ئەو ژنانەی کەوا ئامانجێکیان لە پێشە یاخود بەردەوام ترسیان لە قسە و تانەی کۆمەڵگایە پەیامت چییە لەم ڕۆژەیا لەم بەرنامەیە؟ تەبعەن هەموو ژنێک مەفروزە یعنی ئەگەر لە هەر بوارێک ئیش بکە خۆی خۆی تەکوین بکە یعنی من ئەم ڕۆژە هاتوومە گەیشتومەتە ئەم ڕۆژە ئەم پلانم بڕیوە بە خۆمەوە ماندوو بوومە تا توانیمە خۆم پێ بگەێنم بتوانم ئەم شتانە بکەم بێگومان ئەبێ ژن پێش هەموو شتی ئەتیمادی بە کولی بکاتە سەر خۆی خەلفیەکی سەقافی بۆ خۆی دروست بکە بتوانێت لە ناو کۆمەڵگا قسە بکە من یەک شیعارم هەیە تۆ ڕاست بڕۆ لە هیچ کەسێ مەترسە. ڕێک وایە. عەرەب ئەڵێ احتار امشی عدل یحتار عدوک فیک یعنی بەداخەوە یعنی ئەمڕۆ ڕەنگە خەڵکێک بە ماندووبوون پێ نەگا بە ڕێگای تر پێ بگا بڕوا بکە ئەو ڕێگانە زۆر کورتن زوو تەواو بن بەڵام کە خۆت ماندوو بووی. ڕەنگدانەوەی ڕابردوویەکی پاکە تۆ گەر بێباک بووی لە هەموو شتێک کەواتە خاوەن ڕابردوویەکی زۆر زۆر پاکی. چاوەکەمی سپاست دەکەم. دەست خۆش بێ خاتوو گەلاوێژ لە کۆتای پرۆگرامە ئێمە تێنووسێکمان هەیە تایبەت بە پرۆگرامی پێشڕەوان بۆ بڵین وەکو مانەوەی یادەوەریەک باشە پێشنیارت سەبارەت بە بەرنامەکە پەیامی خۆت پێشنیارت سەبارەت بەوەی کە لەم پرۆگرامە ئەم پرۆگرامە چۆن بەڕێوەچوو لە هەمان کاتدا وەکو یادگاریەک ئەگەر شتێکی تیا بنووسیتەوە پەیامی خۆتی تیا بنووسیتەوە سپاس دەکەین فەرموو. من پێش ئەوەی هیچ بنووسم دەستخۆشیت لێ ئەکەم بەرنامەیەکی جوانە وەکو خۆت جوانە بەرنامەکە هیوای سەرکەوتنت بۆ ئەخوازم زۆر ژن هەن سەربازی ونن ئەم بەسەرکردنەوە بۆ من زۆری گەیان ڕەنگە وەکو ناو خەڵک بزانێ بەڵام ڕەنگە وردەکاریەکانی نەزانیبێ من داوای لێبوردنش ئەکەم زۆر شت تر ماوە زۆر شت بەڵام وەختی بێگومان ئەم بەرنامانە حەقی ئەوە نادا حەقی ئەو ژیانە سەختەی تۆ کە تۆ بڕیوتە بەڵام ئیتر ئێمە کاتەکەمان ئەوەندەیە توانیمان هیچ نەبێ پەیامێکی تۆ بگەیەنین یاخود ئەو ماندووبوونانەی تۆ یاخود بڕینی ئەو قۆناغە سەختانەی ژیانت بە بینەرەکانمان. من جارێ تر سوپاسی تۆ کەم و سوپاسی ئەو برادەرانە کەم کە لە پشت کامێرەکەن و ماندوویانمان کرد زۆر سوپاس بۆ ئێوە. دەستت خۆش بێ. بەڵێ خۆشەویستان لێردا هاتینە کۆتایی پرۆگرامی ئەمڕۆی پێشڕەوان کە خانمێکی بە ئەزموون بوو و چیرۆک کۆمەڵە چیرۆکی لە خەبات و تێکۆشانی خۆی لە ڕێکخستنەکاندا باس کرد یاخود لە ژیانیدا باس کرد ئومێد دەکەین لەمڕۆدا کەمێک لە ماندووبوونەکانی ئەم ژنە لە خەباتەکانی ئەم ژنەمان پێتان ئاشنا کردبێ تا بەسەرکردنەوەی خانمێکی دیکە و چوونە نێو ژیانی خانمێکی دیکە بەخوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ.